خراپی بارودۆخ و ماترسیەکانی سەر هەرێمی کوردستان و درێژەکێشانی دۆخە سیاسیەکەی جێگەی باس و خواسێکی گەرمە. دەربازبوونیشی پێویستی بە بڕیارێکی سیاسی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان هەیە. بەشێک لە لایەنەکان پێشنیازی پێکهێنانی ئەنجومەنێکی باڵای لایەنە سیاسیەکان دەکەن تا لەوەی بە کۆدەنگی بڕیار بدرێت. بەشێک لە بڕیارەکانیشی بۆ ناوخۆی هەرێمی کوردستان بێت و بەشێکیشیان بۆ کۆدەنگی بێت لە بەغدا. پێویستی بە دامەزراوەیەکی سیاسی هەیە کە هەموو هێزە سیاسیەکانی کوردستان بە پێکهاتە نەتەوەی و نیشتیمانیەکانیشەوە بەشدار بن بۆ وەرگرتنی هەر بڕیارێکی چارە نووساز و چارە سەرکردنی قەیراکردنەکان لە هەرێمی کوردستان بگەڕێنەوە بۆ ئەو دامەزراوە سیاسی. ئێمە بە گرنگی ئەزانین، بە پێویستی ئەزانین، هەم بۆ چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ بڕیارەکانی بەغدا و هەم بۆ چۆنیەتی وەرگرتنی بڕیار بۆ چارەسەرکردنی کێشە ناوخۆییەکانی هەرێمی کوردستان. لێکترازان لە ناوخۆی هەرێمی کوردستان بۆ تەهەڕەشە و مەترسی بۆ لاوازکردنی پێگەی هەرێمی کوردستان. تێپەڕانی دۆخەکە پێویستی بە کۆدەنگیەکی سیاسی هەیە تا ئەو لێکترازانە کەم بکاتەوە. بەلای بەشێک لە لایەنەکانەوە ئەگەر ئەنجومەنەکە پێک بێت، لایەنەکان کۆ دەبنەوە و لە یەک بڕیار دەدەن بە مەرجێک ڕەچاوی دامەزراوە دەستوریەکانی هەرێمی کوردستان بکەن. بۆ پێشگرتن بەو لێکترازانانە، ئێمە لە ئاستی کوردستان پێویستمان بە دیدی هاوبەشی سیاسی هەیە لە نێوان هەموو هێزە سیاسیە کوردستانەکان. بۆ ئەو مەبەستا چی لە چوارچێوەی ئەنجومەنێکی سیاسی بی، چی لە هەر چوارچێوەیەکی تر بی کە تەزارو بنەکا لەگەر موئەسساتی شەرعی هەرێمی کوردستان، ئێمە بۆ ئەو قۆناغا بۆ چۆنیەتی ڕێخستنی پەیوەندیەکان لەگەڵ بەغدا لە ناوەخۆ لە دەرەوە بە پێویست دەزانین. دوای بڕیارەکەی دادگای فیدراڵی دۆخێکی چەقبەستووی هەرێمی کوردستانی گرتووەتەوە. لایەنە سیاسیەکان پێشنیاز دەکەن ئەم دۆخە بە پێکهێنانی ئەنجومەنێکی باڵای سیاسی تێپەڕێنرێت. بەو مەرجەی ئەنجومەنەکە لە سەروی دەسەڵاتی دامەزراوە دەستوریەکانی هەرێمی کوردستانەوە نەبێت. ڕێگەڕاستەکەش بە ئەنجامدانی هەڵبژاردنی پەڕلەمانی کوردستان دەزانن. ڕۆژمان سەرق کوردستان 24 هەولێر.